سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکانی هاوڕێم ئەم کاتەتان باش هیوادارم هەموو لایەکتان زۆر باش بن ئەمڕۆش دڵخۆشم کە دووبارە هاتمەوە بۆ لاتان بۆ ئەوەی چیرۆکێکی زۆر خۆشتان بۆ بگێڕمەوە ئێستا دڵنیام هەمووتان ئامادەن کە گوێ لە چیرۆکەکەی من بگرن چیرۆکی ئەم جارەشمان لە ژێر ناونیشانی وتووێژی کێشەکانەکەین. مەڕوە دانیشتبوو لەبەردەم تەلەفیزیۆنەکەی ماڵەوەیا. زۆر بیری باوکیە کرد کە ماوەی مانگێک بوو بۆ کارکردن بەجێی هێشتبوون. چووبوو بۆ شارێکی تر. بەردەوام بیری لێکردەوە و بیری باوکیە کرد. لەبەرئەوە زۆر هەستی بە دڵتەنگیە کرد. سیروانی برا گەورەکەی گەڕایەوە لە قوتابخانە و بینی خوشکەکەی زۆر دڵتەنگە. نزیک بۆوە لێی و لە تەنیشتیەوە دانیشت و پێی وت، سڵاو، ئەوە سەیری چییەکەی؟ مەڕوەش حەزی نەبوو کە لەگەڵ هیچ کەسێکا قسە بکا. سیروان وتی، مەڕوە، خوشکە ئازیزەکەم تۆ بۆچی بەو شێوەیە دڵتەنگی؟ کاتێک کە هیچ وەڵامێکی لێوە نەبیست وازی لێ هێنا و ڕۆیشت بۆ چێشتخانەکە. مەڕوە گوێی لێ بوو کە قسەی لەگەڵ دایکی کرد سەبارەت بەم. دایکیشی بانگی کرد و وتی مەڕوە جلەکانت بکەرە جانتایەکەوە، بەڕاستی باوکت سبەی نەیەتەوە و ئەوبا بۆ کەنار دەریاکە. بۆ ئەوەی کاتێکی خۆش بەسەر بەرن. مەڕوە هات بۆ لای دایکی وتی دایکی ئازیزم من نامەوێ بڕۆم. دایکیشی وتی، مانگی پێشوو کاتێکی خۆشت بردە سەر لەگەڵیا، ئەی ئێستا کێشەکەو چییە، بۆچی ناتەوێ؟ مەڕوا وەڵامی یایەوە وتی، هیچ شتێک نییە. نازانی من بیر لە چی ئەکەمەوە. ئەوەی وت و پاشان ڕۆیشت بۆ نهۆمی سەرەوە. سیروانیش دوای کەوت. کاتێک کە مەڕوا سەرقاڵ بوو بە پێچانەوەی جلەکانی، سیروان پێی وت، کێشەی تۆ چییە مەڕوا؟ لەگەڵ باوکما مانگی پێشوو کاتێکی زۆر خۆشمان بردە سەر، ئەی وا نەبوو؟ مەڕواش وتی، من زۆر تووڕەم لە باوکم، بۆچی ئێمەی بەجێ هێشتووە مانگێکە؟ سیروان ویستی مەڕوا هێور بکاتەوە، پێی وت، ئەو کارە هەنێک جار ڕوو ئەیا لە زۆر شوێنی تریش. ئەو باوکی تۆ نیە بە تەنیا باوکی منیشە. سەیرکە چۆن لەگەڵ کارەکەیا بە سادەیی مامەڵە ئەکەم. مەڕوا وتی، تۆ توانی، بەڵام من هەرگیز ناتوانم. بۆ ڕۆژی دواتر باوکی هاتەوە، بەڵام هەستی کرد کە مەڕوە زۆر دڵتەنگە. باوکی وتی، ئەزانم بۆچی دڵتەنگی کچە جوانەکەم. تۆ شوێنێک هەڵبژێرە تا بڕۆین نانی ئێوارەی لێ بخۆین. بە سۆزەوە دەستی هێنا بە سەری مەڕوەیا و مەڕوە بە گرنگی پێدانێکی زۆرەوە وەڵامی یایەوە و وتی نامەوێ بڕۆم بۆ هیچ شوێنێ. ئیتر ئەو ڕۆژە تووڕەیی مەڕوە هەر نەڕۆیشت. بەڵام دڵیشی لای باوکی بوو کە ئیزانی چۆن گرنگی پێیاوە. بۆ ڕۆژی دواتر باوکی هەردووکیانی برد بۆ سەر کەنار دەریاکە. لەوێ شنەبایەکی فێنک هەڵی کرد. باوکیان کۆلارەی کاغەزییە بە هەر یەکێکیان و وتی، فێرتانەکەم چۆن کۆلارەی کاغەز هەڵبەین. زۆری نەبرد کۆلارەکە بە ئاسمانا فڕی. لەو کاتەیا مەڕوە دوور کەوتەوە لێیان بە بێ ئەوەی هەستی پێ بکەن. ئەو کۆلارەکەی بە زەویەکەیا ڕاکێشا. پاشان دانیشت دوای ئەوەی کە کەمێک دوورکەوتەوە. باوکی هاو بۆ لای و لە تەنیشتیەوە دانیشت و پێی وت، تۆ تووڕەی لە من مەڕوا وا نییە؟ مەڕواش فرمێسک لە چاوەکانیا بوو وتی، بەڵێ باوکە گیان زۆر تووڕەم. باوکی وتی ئەزانم، بەڕاستی منیش هەستی تۆم برینار کردووە کاتێک کە تۆم بەجێهێشت. من لە ناخی دڵمەوە تۆم زۆر خۆشەوێ. هەروەها بیری تۆ و سیروانیشمە کرد. من بۆ کارکردن ناچار بووم بڕۆم بۆ شارێکی تر. ئەمە ئەوە ناگەیەنێ کە من ئێوەم بەجێ هێشتبێ یان نەمەوێ بیرتان بیرم و بیرتان بکەم. ئیتر بەڵێن تەیەمێ هەموو پشوەکان بگەڕێمەوە و کاتی خۆش پێکەوە بەسەر بەرین. ئەزانم تۆ لەوە توڕەی، جارەکانی پێشوو کە هاتوومەتەوە نەمتوانیوە وەک پێویست تان بەمە دەرەوە و شوێنی خۆش ببینن. مەڕوە بە ئاگاییەوە گوێی بۆ باوکی گرت و هەستی بە باشبوون کرد، ئیتر توڕە نەبوو لێی. بە باوکی وت، باوکە گیان زۆر زۆر سوپاست دەکەم، بەڕاستی تۆ خۆ بۆ ئێمە زۆر ماندووەکەی. منیش هەر لە خۆمەوە خۆم تووڕە کرد بوو، بەڵام لێم تووڕە مەبە تۆش لەبەر ئەوە بوو کە زۆر بیرم ئەکردی. تر باوکیشی بە دڵخۆشیەوە باوەشی پیا کرد و لەگەڵ سیروانا هەردووکیانی گرتە باوەش و وتی من ئێوەم زۆر خۆشەوێ، ئەبێ کاتێ کە من لێرە نەبم هەردووکتان ئاگاداری یەکتر و هەروەها ئاگاداری دایکیشتان بن، ئیتر هەوڵەیەم زۆرترین کاتەکان بۆ ئێوە تەرخان کەم. ئیتر زۆر دڵخۆش بوون و تا ئێوارەیەکی درەنگ لە کەنارەکە مانەوە و دواتر ڕۆیشتنەوە بەرەو ماڵەوە و پێکەوە خوانێکی خۆشیان خوارد و ئیتر کەشەکە ئارام بووە و تووڕەبوونەکەی مەڕواش کۆتایی پێ هاو. کاتێک کە بەهۆی بابەتێکەوە تووڕابی، پێویستە لەگەڵ کەسانی چواردەوری خۆت وتوێژی لەسەر بکەی بۆ ئەوەی بتوانی هێمن بیتەوە. ئیتر ئەگەر ئەو بابەتە هەر شتێک بێ، ڕەنگە تۆ بە هۆکارێکی زۆر بچووک دڵتەنگیەکی زۆر بۆ خۆت دروست کەی، بەڵام ئەگەر بێت و لای دایکت، لای باوکت یان لای خوشک و برایان، لای هاوڕێ نزیکەکانت توانیت باسی ئەوە بکەی کە تۆ کێشەکە و چیە و بۆچی تووڕەی، ئەوان هاوکارت دەبن لەوەی کە هێور بیتەوانێ و کەشەکە و لا ئاسایی کەنەوە. کەواتە هەرگیز بە تایبەتی لە دایک و باوکەکان نابێت تووڕە بن، لەبەرئەوەی دایک و باوک هەمیشە مناڵەکانی خۆیانیان خۆشەوێ و هەر کەسێکیش کە لەگەڵ ئێوەیە ئەژی لە ماڵەکە جگە لە دایک و باوکیش پێویستە ڕێزیان لێ بگرن و خۆشەویستیان پێ ببەخشن و بیریش لەوە بکەنەوە ئەوان چەندێک کاتیان بۆ ئێوە ئەوێ ئەوەنەش کاتی تریان پێویستە تا ئێوە خۆشبەخت کەن بەهۆی ئیش و کارەکانیانەوە بۆیە هەندێک جار ناچارن بەوەی کە سەرقاڵە بن ئەبێ ئێمەش ڕێز لە کاتەکانی ئەوان بگرین هەتا چیرۆکێکی تر و بەرنامەیەکی تری چیرۆکی داپیرە بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.